خوشکێکی بەڕێزم دادەیەکم فەرموویەتی سڵاو مامۆستاگیان 9 ساڵە شوم کردووە بە خزمێکی خۆم سەرەتا وتم نوێش دەکات وتیان بەڵێ منیش ڕازی بووم ئیتر یەک هەفتە دوای گواستنەوە نوێژی کرد لەو دوادەی کرد و وازی لێدەهێنا چەندێک پێی دەڵێم دەڵێ هەتا خۆم قەناعەت نەکەم نایکەم خاون منداڵین زۆر خەفەت دەخۆم ئایا من گوناهبارم حەزیش ناکەم زیاب مەوەلێی چی بکەم ئەمە پرسیاری خوشکێکمە ئەم خوشکەم ئەم دادە ئازیزەم فەرموویەتی 9 ساڵە شووی کردووە بە خزمێکی خۆی دیار ئەم کچە ئەم ئافرەتە ئیماندارە هەر لە کچیشدا لە ماڵی باوکی ئافرەتێکی بە ئیمان و دیندار و خواناز بووە بۆیە یەکێ لەو شتانەی کە لە کوڕەکە پرسیویەتی لە کەسوکاری وتوویەتی ئەم کوڕی خزممان کە دێتە خوازبێنی من ئایا نوێش دەکات وتویانە بەڵێ واتە زۆر بەلایەوە گرنگ بووە کە نوێش خوێن بێ و ئەهلی مزگەوت بێ دوای هەفتەیەک لە هاوسەرگیریان نوێژەکانی وردەوردە واز دەهێناوە جاری هەیە کردوویەتی و جار هەیە نەیکردووە و ئەم خوشکە بەڕێزەش بە ئەرکی سەرشانی خۆی هەستاوە بیرخەرەوە بووە بۆی یادی خستۆتەوە کە نوێژەکانت بکا وتویەتی تا قەناعەتم بۆ دروست نەبێ نوێژ ناکەم پرسیارەکەی چەند بەڕگەیەکە ئێستا ئێمە یەک یەک دێینە سەریان لەبارەی نوێژەوە بۆ ئەو دادەیەشم و بۆ یەک بە یەکی بەڕێزیشتان بۆ هەمومان لە خۆمەوە بۆ ئێوە با بەردەوام ئاگامان لە نوێژەکانمان بێ پێغەمبەری خوا صەلی الله عەلەیهی وەسەلەم فەرموویەتی رەأس الئەمری ئەلئیسلام سەری هەموو کارە چاکەکان بریتیە لە ئیسلامەتی ئەگەر ئینسانێک سەر ئەم زەویە هەمووی دۆلار و دینار و زێڕی ئەو بێ هەمووی ببەخشێ بە فەقیر و هەژار لە ڕۆژی قیامەتا سوودی پێ ناگەیەنێ ئەگەر موسڵمان نەبێ رەأس الئەمری ئەلئیسلام سەری هەموو خێر و بەرەکەتێک موسڵمانیەتیە پێغەمبەر صلی الله عەلەیهی وەسەلەم دوای ئەوە فەرمووی کە موسڵمان بووی بە قەناعەتی ناو دڵی خۆت بەبێ زەخت و زۆر هیچ کەس بە زۆر نابێ موسڵمان بکرێ هیچ کەس بە هێز موسڵمان ناکرێ ئیسلامەتی ئەو پەڕی قەناعەتی ناو دڵە بە دڵ بڕوا دەکەی بە تاک و تەنهایی خوا بە بوونی هەموو پێغەمبەران بە پێغەمبەری خاتەم محەممەد صەلی الله عەلەیهی وەسەلەم بە ڕۆژی دوایی بە فریشتەکانی خوای پەروەردگار بە بوونی هەموو کتێبە ئاسمانیەکان کە کۆتایان قورئانی پڕبەرەکەت و بەخششە هەروەها بە قەزا و قەدەری خوای پەروەردگار ئەمە ئەرکانەکانی ئیمانن پاشان بۆ ئەوەی ئەم ئیمانە کە لە ناو ناختایە دەری ببڕی ئێمە بە چی بزانم تۆ ئیمانداری پێغەمبەر صلی الله عەلەیهی وەسەلەم فەرمووی وەعەمودوهو ئەسسەلات ئیمانی ناوناخ بە نوێژ دەناسرێت باشە فەرقی کەسێکی کافر لەگەڵ کەسێکی ئیماندارە کە لە ناخی دڵەوە بڕوای بە هەموو ئەو شتانەیە لە خواوە بۆ قیامەت بە چی بزانین ئەمە موسڵمانە ئیمانداری بە حەقا بەڕێزان ئەسسەلات بە نوێژ وەعەمودوهو ئەسسەلات کۆڵەکەی و ڕاگری ئەم دینی ئیسلامە بەڕێزان بریتیە لە نوێژ ئەگەر کەسێک نوێژی نەکرد کۆڵەکەی ئیمانەکەی ڕووخاوە زۆر کەسەیە دەڵێ کاکە خۆی ئیسلامەتی هەر نوێژ نییە خۆ دینداری هەر نوێژ نییە زۆر ڕاست دەکەی دینی ئیسلام خواپەرستی و خواناسی بەس نوێژ نییە بەڵام با پێت بڵم نوێژ چەند کاریگەرە لە بینای ئیسلامدا نمونەیەکی واقعی عەرزی جەنابتان کەم هاوسەری ئەو دادە بەڕێزەشم ئەم کاکە باشەش کە هاوسەری ئەم خاتوونە بەڕێزەیە بای گوێ لەم قسانە بگرێ بیهێنە بەر چاوت خانوویەکی گەورەت هەیە کۆشکێکی گەورە و ڤێلایەکی گەورەت هەیە یەک پای گەورە و ئەستور یەک دینگە لە ناوەڕاستی ئەو کۆشکە گەورەدایە ئەم خانووە ئەم کۆشکە ئەم ڤێلایە چەندە ڕازاوە بێ دیکۆری دەرەوەی جوان بێ چەندە لە ناوەوە چراخان و سورەییا و گڵۆڤ بێ چەندە ڕاخەرەکانی ناوی هەمووی فەرشی ئاوریشمی بێ گرانبەهاترین ڕاخەر و قەنەفەی تیا بێ بەڕێزان ئەگەر هاتوو کەسێک ئەم کۆڵەکەی دەرێنا ئەم پایەی دەرێنا ئەم دینگەی لەژێر ئەم خانووەدا لابرد لەوە ئەچێت چەند سەعاتێک وا بڵێن ڕۆژێک خۆی گرت بەڵام دواتر وردەوردە قورسایی دەچێتە سەر و لە یەک دەترازێ و هەمووی بەسەریەکە دەڕووخێ کەواتە خانووەکە بیناکە هەمووی ئەم کۆڵەکەیە نەبوو هەمووی ئەوە نەبوو بەڵام کە ئەوت لابرد هیچ شتێکی دەردەوری نەما
والله نويجيش آوايا برزان نويجيش بو الدين و إيمان من آوايا راستا نويجش مو إسلامتينيا بلان بخوا كان ماويق نويجن نكر بيناي دين و إيمانت وردور دا قرصايدة سيادة سلو آخري بناكت داروخيا هيت شد نما لإسلامتي دا بوية پیغمبر صلى الله عليه وسلم دا فرمية جاوازي نيوان مسلمان و مشرك ولا رواتك كافر تشي بز نويش كردنا تو با نويش بكردار دي سلميني كعبد راستقيني پروردگاري ومسلمان بوي برزان خاتوني برز فرمويتي خشكي برزم دلت تا قناعتم نبي نويشناكا اما مقصيكي سيرا اما خو خلطان دنا اما خو دوران دنا بدا خوال غرزم دا قناعت بود روز بیاد چیه؟ اسلام که که دپرسین تو مسلمانی یا کافری؟ من یقینم هی است او برایم یک سال اصلا برنامه و جواب میده تا ولی نامه مستعیم از مسلمانی زور باشه منش دل نیام الحمدلله تو مسلمانی اگه مسلمان نبودی ام خوشکم هر لسان نیش نعلوانی شوی پیان کردی از جاب دو تا مسلمانی هر دل نیابه چند خزم و نزیکی بیای خوشویستی بیای شوی پیان دکردی که وقت تو بدمی خود دلی مسلمانم دیما دام وتد مسلمانم مسلمانيتي يعني شيء يعني يكمش الإيمان بأخوات غير لا إله إلا الله تاكو تنهاي الله محمد رسول الله شاهد يدم كمحمد صلى الله عليه وسلم نوانرو رابنا للان خواوا ورين مايكري إيمان دارانا وبيامي كوتاي آسماني للان خواوا بمروفاتي هنا وإما إيمان دار هنا أو الشاهدي دا كواتك تو مسلماني بأخوا وبيغنب صلى الله عليه وسلم شاهد ما ندو يعني وكبت شاو بيني بيتم او الشاهدي حق الله دراده لناوي ظلموا بزماني شمدري دبرم كواتا ما دام بريار دا مسلماني ابي بابندي همو ركن كان اسلام بي اگر كافري خو كافر نيوش يلسنيا او تايچ الا شرط واجبون نيوش الاسلام مسلمان بونا كتو كافر بي خوانا خواستا كاك نيوش يلسنيا بلان تو دلي من مسلمان دي خوي گور لچن ايات قران باسي نيوش كدو باسي واجبون نيوش وسنها رشل قرآن هاي بوك سانيك نيجناك يشلوك سانيك لجهنم دمين يتوالى لم نكن من المصلين يما لدنيا دا نيجما نذكر وقصي جهنم يكانك لياندا برسلت شي هنا ام جاغانا راحتا كدوزخ خوا بنامان دا الين قالوا لم نكن من المصلين يشلو هو كار غوراني ايما هنا ايرا بريتي ولا نيجناكردن پیغمبر صلی الله علیه و سلم او همو فرموده کله جمع دنه اند لباسی گوری نویش و او همو هرشانی کواله باری نویش نخوینه او کسې نویش نکه هاتون انسان سری سور دمیله کاته تو به خود بدمی خود بروار دوا و بریار دوا که ایمان ته به خو به پیغمبر صلی الله علیه و سلم بویا بریار کد د به تسلیمی بی کاته تو قناعت ته کنویش واجبه چونګه مسلمانی قناعتت هي نيوج دبي لكاتي خويدا بكي تا قناعتن بو دروز دبي برزان ام قسيه قبيلي لي بكيوا نا اصلي هي ونا فصلي هي هيتشينيا بويا مادام مسلماني دبي دس بزيد دس بنيوج كانت بكيت